ئایا بنەچەی ناوی شوێن، چیا و ڕووبارەکان چیمان لەسەر ناسنامەی خەڵکی ڕەسەنی مێسۆپۆتامیا و دەوروبەری پێ دەڵێت؟ لەگەڵمان بن با بەیەکەوە وەڵامی ئەو پرسیارە گرنگە وەربگرین. لە سە ساڵی ڕابردوودا چیرۆکێک بە ناوی مێژوو لە ناو دەزگا ئەکادیمیە ڕۆژئاوایەکاندا لەسەر ئەم ناوچەیە دروست کراوە کە بە تەواوی تێگەیشتنمانی لەسەر بنەچەی زمان و ناسنامەی خەڵکی ڕەسەنی ناوچەکە لێڵ کردووە. بەڵام ئەگەر لە دەرەوەی ئەو تێگەیشتنە گەڵالەکراوەی ئەمڕۆدا سەیری بەڵگەکان بکەین، ئەوا بە تەواوی شتێکی تر دەبینین. با لە ناوی بەغداوە دەست پێ بکەین. لەوانەیە هەندێک کەس بڵێن ناوی بەغدا چۆن دەتوانێ دەستنیشانی ناسنامە و زمانی خەڵکی نێوان دوو ڕووبارەکەمان بۆ بکات؟ بەڵام ئەگەر بە شێوەیەکی زانستی و بە متمانەکردنە سەر بەڵگەکان ئەوە بکرێت، هەندێک جار ناوەکان زانیاری زۆر گرنگمان لەسەر زمان و ناسنامەی خەڵکی شوێنێک پێ دەڵێت. بەغدا پایتەختی دەوڵەتی ئەمڕۆی عێراقە و شارێکی دێرینە. شارەکە زیاتر لە 1200 ساڵ لەمەوبەر لەلایەن ئەبوو جەعفەری مەنسوورەوە کرایە پایتەختی دەوڵەتی عەباسی. ئەم بڕیارە و هەڵبژاردنی ئەبوو جەعفەری مەنسوور بۆ شوێنەکە هەر لە خۆیەوە نەبوو، بڕیارەکە پەیوەست بوو بە پێگەی جوگرافی شارەکەوە. پێشتر نزیکی 900 ساڵ پێش عەباسییەکان، لە نزیک شاری بەغدا شاری تەیسەفۆن لەلایەن ئەشکانییەکانەوە دروستکرا کە ئەمڕۆ بە سەلمان پاک دەناسرێت. تەیسەفۆن بۆ چەند دەیەک سەربازگەی ئەشکانییەکان بوو، دواتر لە سەدەی یەکەمی پێش زاییندا کرایە پایتەختی دەوڵەتی ئەشکانی. ئەمجا لە سەدەی سێیەمی زایینیدا کە ساسانییەکان دەوڵەتی ئەشکانیان شکاند، ئەوانیش بەردەوامیان دا بە هێشتنەوەی تەیسەفۆن وەک پایتەختی دەوڵەتی ساسانی. واتە شوێنی شاری بەغدا دوور نەبوو لە پایتەختێکی مێژوویەوە کە دوو ئیمپراتۆریەتی ئەشکانی و ساسانی بە پایتەختی خۆیان دایاننابوو. واتە ئەو شوێنەی کە عەباسیەکان هەڵیانبژاردبوو بۆ دروستکردنی پایتەختەکەیان دوور نەبوو لە پایتەختی دوو ئیمپراتۆریەتی پێشتر. ئەو شوێنەی کە هەڵبژێرا بۆ پایتەختەکە، ئەو شوێنە شوێنێکی ناسراو بوو پێشتر لە سەرچاوەکانا بە بەگدادە ناوی تۆمار کرابوو. بەڵام عەرەب لەبەرئەوەی پیتی گەی نەبوو، هەر لە سەرەتاوە ناوەکەیان گۆڕی بە بەغداد. جگە لەوە عەباسییەکان ناوێکی عەرەبیشیان بۆ شارەکە هەڵبژارد و نایان نا مەدینەت السلام و چەند ناوێکی عەرەبی تریش هەر بۆ شارەکە هەڵبژێرابوو. هۆکارێک هەبوو بۆ ئەم ناوگۆڕینە. گەر بە سەرچاوە عەرەبییە ئیسلامییەکاندا بگەڕێین کە ژمارەیان زۆرە لەسەر شاری بەغدا، ئەوا ئەو هۆکارەمان بۆ ڕوون دەبێتەوە. دەبێت ئەوەمان بیر نەچێت، بۆ لێکدانەوەی ناوە دێرینەکان پێویستمان بە سەرچاوەی مێژووی و زمانەوانی دەبێت، بێ بەکارهێنانی ئەو سەرچاوانە ناتوانین بگەینە ئەنجامێکی زانستی. ئەگەر بۆچوونەکان هەر بۆچوونی خۆمان بێ ئەوا دەبێتە ڕا و بۆچوونی خۆمان و سوودێکی ئەوتۆی نابێت. بەڵام بەکارهێنانی ئەو سەرچاوانە و هەر سەرچاوەیەکی تری دێرین لەسەر ناوەکان ئەوا دەتوانێت بمانگەیەنێتە ئەنجامێکی زانستی. خۆشبەختانە سەرچاوەیەکی زۆر ی مێژوویی و زمانەوانی لەسەر ناوی شاری بەغدا هەیە. گەر بۆ سەرچاوە ئیسلامیەکان بگەڕێینەوە ئەوا ئەو بابەتەمان بۆ ڕوون دەبێتەوە. چەندین سەرچاوەی ئیسلامی لەسەر ناوی بەغدا قسەیان کردووە. بۆ نموونە یەکێک لەو سەرچاوانە پەرتووکی ناسراو بە البلدان واتە وڵاتانی ئەبو عەبدوڵڵای هەمەدانییە کە بە ئیبن فەقیه ناسراوە. ئەم زانایە لە ساڵی 951 زاینیدا کۆچی دوایی کردووە. زیاتر لە هەزار ساڵ لەمەوبەر ئەم زانایە سەبارەت بەغدا دەڵێت. هەندێک لە زاناکان دەڵێن بەغدا و پێشی دەگوترێت بەغدان و هەروەها مەدینەت السلام واتە شاری ئاشتیشی پێ دەگوترێت. ئەو بەردەوام دەبێت لەسەر قسەکانی و لە دەمی خەڵکی ترەوە دەڵێت، موسای کوڕی عەبدولحەمیدی نیسائی گوتویەتی کە من دانیشتبووم لەگەڵ عەبدولعەزیزی کوڕی دوئاد کاتێک کە پیاوێک هاتە لای و گوتی تۆ خەڵکی کوێیت؟ گوتی بەغداد. گوتی مەڵێ بەغداد لەبەرئەوەی کە بوخ بتە و داد بەخشینە. لەبری ئەوە بڵێ شاری ئاشتی، خوداوەند ئاشتییە و شارەکان گشتی موڵکی خۆین. واتە بەپێی ئەم زانایە ناوەکە بەغداد و بەغدان بووە و ئەو دەڵێت مانای بەخشینی خوداوەندی بت دەدات. بەپێی ئەم لێکدانەوەی و وشەی بەک عەرەب کردوێتی بە بەغ و داد مانای دان یان بەخشین دەدات. هەروەها ئەبوو مەنسووری جەوالقی نزیکی 900 ساڵ لەمەوبەر ئاماژە بە ناوی بەغدا دەکات لە پەرتووکەکەیدا بە ناونیشانی، المعرب من کلام الاعجمی، واتە بە عەرەبکراو لە وتەی عەجەمی. ئەویش ئاماژە بە دوو ناو دەکات، بەغداد و بەغدان. تەنانەت بۆ دڵنیاکردنەوەی ئەوەش نموونەی هۆنراوەیەکی عەرەبی دەهێنێتەوە کە شارەکەی بە بەغدان ناوهێناوە، شعرەکەش بەم جۆرەیە، یا لەیلەة خرس الدجاج طویلە ببغدان ما کادت عن الصبح تنجلی. ئەم بۆچوونە لە چەندین سەرچاوەی تردا دووبارە بۆتەوە. بۆنمونە زانای مەزنی کورد ئەبوو فیدای ئەیوبی لە پەرتوکەکەیدا ئەویش دیسان بە ناوەکانی بەغدان و بەغداد ناوی دەهێنێت. واتە زۆربەیان لەسەرەوە کۆکن کە ناوەکە بریتی بووە لە بەغداد و بەغدان و خەلیفەی عەباسی ناوی شاری ئاشتی، مدینە السلامی لێناوە لەبەرئەوەی کە حەزیان بە مانای ناوی شارەکە نەکردووە. هەمووشیان وشەی بەغداد دەکەن بە دوو بەشەوە، بەغ و داد یان دان. بەشی یەکەم بت و بەشی دووهەم دان یا داد بە مانای بەخشین. چەند لێکدانەوەیەکی تریش هەن، بۆ نموونە دەڵێن باغ و داد، کە باخ بە مانای باخ و داد بە مانای کەسێک کە ناوی داد بووە. هەروەها دەشڵێن کە بازرگانانی چینی ڕوویان کردووەتە بەغدا و قازانجیان لەوێ کردووە و پاشای چین لەو سەردەمەدا ناوی بوغ بووە و دواتر گوتویانە ئەوە بەخژینی بوغە کە کردوومانە. هەوڵی تریش دەدرێت بۆ لێکدانەوەی ناوەکە، بەڵام هەموو هەوڵەکان لە بازنەیەکی ڕای کەسیدا دەمێننەوە گەر پشت بە سەرچاوەکان نەبەسترێن. بەو جۆرە چەند هەوڵێک دراوە بۆ لێکدانەوەی ناوەکە و زۆربەی ئەم لێکدانەوانە سەرڕای جیاوازیان هەوڵ دەدەن بنەچەی ناوەکە بگەڕێننەوە بۆ زمانی فارسی بەڵام سەرچاوە دێرینەکان ئەو بۆچوونە هەڵدەوەشێننەوە لەبەرئەوەی ناوی بەغداد نزیکی 3800 ساڵ لەمەوبەر لە سەرچاوەی یاسایی بابلیدا تۆمار کراوە واتە ئەگەر ناوەکە 3800 ساڵ لەمەوبەر تۆمار کرابێت ئەوا مێژووەکەی دەشێت زۆر لەوە دێرینتر دەبێت. ئەگەری فارسی بوونی ناوەکە هەڵەیە، لەبەرئەوەی فارسەکان نزیکی 2500 ساڵ لەمەوبەر بوون بە دەسەڵاتێکی بەهێز و بەپێی سەرچاوەکانیش بۆ یەکەمجار لە مێژوودا 2800 ساڵ لەمەبەر ناویان هاتووە، بەڵام ناوی بەغدا 3800 ساڵ لەمەوبەر تۆمار کراوە، واتە وەختێک کە ناوی بەغداد هەبووە فارسەکان بە هیچ شێوەیەک ناویان لە ناو تۆماری مێژوویدا نەبووە و بە هیچ شێوەیەک لەو ناوچانەدا نەبوون. بەڵام پرسیارەکە ئەوەیە ئەگەر ناوی بەغداد ناوێکی فارسی نەبێت، زمانی کام نەتەوەیە؟ سەرچاوە زمانەوانییەکان لەوە دەچێت وەڵامی بەشێکی ئەم پرسیارە بدەنەوە. سەرچاوەیەکی زمانەوانی هەیە کە تایبەتە بە زمانە بەناو ئێرانییەکان کە من لەگەڵ ناوەکەیدا نیم و ناوی زاگرۆسیم بۆ بنەچەی زمانی کوردی داناوە و ئێستاکەش دەردەکەوێت بۆ ئەو ناوە دروست نییە. بەڵام با سەیری سەرچاوەکە بکەین. ئەم سەرچاوەیە لەلایەن پرۆفیسۆرێکی زمانناسی جیهانییەوە نووسراوە بە ناوی تاڤێرنی و پەرتووکەکەی لە یەکێک لە دەزگا ئەکادیمییە جیهانییەکان بڵاوکراوەتەوە. لەم پەرتووکەدا بێ ئەوەی کە ئاماژە بە ناوی شاری بەغدا بکرێت، وشەکانی بەغداد و بەغدان تۆمار کراون و لێکدانەوەیان بۆ کراوە. وشەکان هەردووکیان بە شێوەکانی بەگدانە و بەگداتە بە مانای بەخشینی خودا یا بەخشینی کەسی مەزن دێن. تاڤرنی وشەی بەگەی بە خودا پیاوی گەورە لێکداوەتەوە. وشەکە لە زمانی مادیدا هەردوو ماناکەی هەیە. لە کوردیدا تەنها مانای دووهەمیانی ماوە و بەک کەسی گەورە و وەک خۆی نەگۆڕراوە. وشەی دووهەم دات یاخود دان مانای بەخشین دەدات. ئەو لە پەرتووکەکەیدا ئاماژەی بە هەردوو وشکە کردووە بە شێوەکانی داتە و دانە بە مانای بەخشین. واتە لێکدانەوەی ئەم زانایە بۆ ناوەکانی بەگداد و بەگدان هەمان مانای ناوی شاری بەغداد بەغدان دەدەن کە سەرچاوە ئیسلامیەکان ئاماژەیان پێکردوو. واتە تاڤێرنی بێ ئەوەی کە ئاگادار بێت پشتڕاستی ئەو بۆچوونەی سەرچاوە ئیسلامیەکان دەکاتەوە کە دەڵێن مانای بەخشینی خوداوەندی بت دەدات. ئەوەی ئەو بۆچوونەی تاڤێرنی دووپات دەکاتەوە شارەکە ناوی بەغداد و بەغدان بووە کە هەردووکیان مانای دان یان بەخشینی خوداوەندن. واتە یەکەم بەگ و دووهەم داد یان دان مانای بەخشین دەدات. بەڵام لەبەرئەوەی کە وشەی بەگ دێرین بووە، سەرچاوە ئیسلامییەکان وەک ئاماژە بە خوداوەندی بت لێکدانەوەیان بۆ کردووە. لەبەرئەوە عەباسییەکان ئەو ناوەیان لا پەسەند نەبووە و چەند سەرچاوەیەکی ئیسلامی ئاماژەی بەوە کردووە کە خەڵکەکە حەز بە مانای ناوی بەغدا ناکەن. لە ڕاستیدا هەرچەندە مانای خوداوەندی وشەی بەگی مادەکان لە کوردیدا نەماوە، تەنها یەک لە ماناکانی ماوە کە مانای لۆرد یا کەسی مەزن دەدات، بەڵام ماناکەی تری لە زۆربەی زمانە سلافییەکاندا هەیە. لە زمانی ڕووسی، کرواتی، پۆڵۆنی، بوڵغاری و چەندین زمانی تردا بە شێوەی بۆک ماوە بە مانای خوداوەند. ئەوەی کە ڕاستیی کوردی بوونی ناوی بەغدا دەسەلمێنێت، بەشی دووهەمی ناوەکە دان، لە فارسی و پەهلەویشدا دەبنە دادەن، بەڵام لە کوردیی ئەمڕۆ و لای زانای زمانەوان تاڤێرنیش وشەی دان تۆمار کراوە بە مانای بەخشین. کەواتە ناوەکە هەر کوردی بووە و لە سەردەمی مادەکاندا هەمان مانای هەبووە. لە ڕاستیدا ئەمڕۆ ناوی هاوشێوەمان لە زمانی کوردیدا ماوە. ناوی خوداداد یان خواداد کە ناوی یەکێک لە مەقامبێژە مەزنەکانی کوردی خەڵکی خانەقینیشە، هەمان مانای بەگداد دەدات، واتە بەخشینی خودا. بەڵام خوداداد ئەمڕۆ قبوڵکراوە لەبەرئەوەی کە خودا ئاماژەیە بە خودای تاق و تەنیا نەک بت، هاوشێوەی بەگ بە مانا دێرینەکەی. جگە لەوە مادەکانیش جگە لە ناوی بەگداتە و بەگدانە ناوی میتراداتەشیان هەبووە کە مانای بەخشینی میترا دەدات. ئەم ناوە لە ناو قەواڵەکانی هەورامانیشدا وەک ناوی کەسێک تۆمار کراوە کە لە کڕینی ڕەز و باخەکەدا ناوی هاتووە. کەواتە ناوەکە لە زمانی مادیدا هەبووە. بەڵام بەپێی ئەو مێژووی ئەمڕۆ بۆ ناوچەکە نووسراوە، مادەکان نزیکی 3000 ساڵ لەمەوبەر هاتوونەتە ناوچەکە. ئەگەر ناوی بەغداد و بەغدان بە زمانی مادی مانایان هەبێت و تەمەنی ناوەکان 3800 ساڵ بێت، ئەمە لەگەڵ ئەو مێژووە ناگونجێت کە بۆ مادەکان نووسراوە. بەپێی سەرچاوەکان، مادەکان نزیکی 2800 ساڵ لەمەوبەر لە ڕۆژهەڵاتی مێسۆپۆتامیادا دەرکەوتوون. بەڵام ناوی بەغدا زیاتر لە هەزار ساڵ پێش مادەکان لە تۆماردا هەیە. ئەی کەواتە چۆن دەبێت وشەکە بە زمانی مادی و کوردی نوێش مانای هەبێت کە ماد لەوێ نەبووبێتن و بەپێی ئەو تێگەشتنەی ئەمڕۆش بێت کوردیش لەوێ نەبوو. هەروەک لە سەرەتای ئەم بەرنامەیەدا ئاماژەم پێکرد، دۆزینەوەی بنەچەی ناوی شوێنەکان دەشێت تێگەیشتمان بۆ زۆر بابەتی مێژوویی بگۆڕێت. ناوی بەغداد ناوێکی دێرینە و ئەم دۆزینەوە بە ئاشکرا ئەو مێژووەمان بۆ هەڵدەوەشێنێتەوە کە ئەمڕۆ بۆ ناوچەکە نووسراوە. ناوەکانی میرداد و خوداداد دوو ناوی کوردین و ئەمڕۆ بەکاردێن و هەروەها هاوشێوەی ناوەکانی بەگداد و بەگدان و هەمان مانای سەردەمی دێرینیان هەیە. واتە بابەتی زمانمان یەکلا کردەوە، بەڵام وەک پێشتر ئاماژەم پێکرد، ئەم دۆزینەوە زمانەوانییە لەگەڵ ئەو تێگەیشتنە مێژووییەی ناوچەکە ناگونجێت کە گوایە مادەکان نزیکەی 3000 ساڵ لەمەوبەر لە ناوچەکە دەرکەوتبێتن. کەواتە ئەم نەگونجانییە چۆن چارەسەر بکەین؟ لە ڕاستیدا مێژوونووسێکی بابلی نزیکەی 2400 ساڵ لەمەوبەر ئەم کێشەی بۆ چارەسەر کردووین. ئەم کەسە ناوی بیرۆسوسە و خەڵکی بابلە و نزیکەی 2400 ساڵ لەمەو پێش وەک ئاماژەم پێکرد مێژووی دەڤەرەکەی خۆی نووسیوە. ئەم کەسایەتیە کەسایەتیەکی زۆر تایبەت بووە و دواتر زیاتر لێی تێدەگەین. بیرۆسوس مێژوونووس، ئەستێرەناس و پیاوی ئایینی بابلی بووە و ئەو دەستی بە ئەرشیفی مێژووی شار و دەڤەرەکەی خۆی گەیشتووە. بیرۆسوس خۆی کلدانی بووە و ناوی بەرعۆثا بووە، بەڵام لە سەرچاوەی یۆنانیدا ناوی تۆمار کراوە. لەبەرئەوە بەرعۆثا کراوە بە. بیرۆسوس. ئەم زانایە لە سەردەمی حوکمڕانی یۆنانییە سلوقییەکاندا پەرتووکی لەسەر سەرەتای مێژووی بابل و ئەستێرەناسی نووسیوە لە سێ بەرگدا. ئەو هەرجەندە خۆی کلدانی بووە، بەڵام یۆنانی زانیوە و پەرتووکەکەی بەو زمانە نووسیوە. زۆر گرنگە کە ئاگاداری ئەوە بین کە خۆی کلدانی و خەڵکی بابل بووە، بەڵام پەرتووکەکەی بە زمانی یۆنانی نووسیە. واتە ئەو پەرتووکەکەی بۆ خوێنەری زمانی یۆنانی نووسیوە و بە شێوەیەک نووسیوەتی کە خوێنەری ئەو زمانە لێی تێبگەن. پەرتووکەکانی بێروسوس بزرن، بەڵام لە ناو سەرچاوە دێرینە یۆنانەکاندا ئاماژە بە بۆچوونی ئەو کراوە. ئەوەی کە مایەی سەرنجە، ئەو دەڵێت کە دوای لافاوەکە، سەرەتا پادشاکانی بابل 86 بوون. 84یان ماد و دوویان کلدانی، واتە ئەو بناغەی مێژووی بابلی بۆ ماد گەڕاندۆتەوە. ئەمە بە تەواوی پێچەوانی ئەو مێژوویە کە ئەمڕۆ لە جیهاندا باوە. باشە پرسیارەکە ئەوەیە ئایا دەشێت کەسێکی بابلی زانا و مێژوونووس مێژووی شار و دەڤەرەکەی خۆی نەزانیبێت کە ئەو کات ئەرشیفی گەورەی زانیاریان هەبووە لەوێ؟ لە ڕاستیدا بیرۆسوس هەڵەی نەکردووە، بەڵکو ئەوە جیهانە کە لەو زانا و مێژوونووسە مەزنە نەگەیشتووە. من لە دوو پەرتوکدا ئەم بابەتەم ڕوون کردۆتەوە، کورد کێیە و مێژووی بزر و نەگێڕراوەی کورد. لەوێدا ئاماژەم بەوە کردووە کە بیرۆسوس پەرتوکەکەی بۆ خەڵکی یۆنانی نووسیوە، لەبەرئەوە ناو و دەستەواژەکانی بەپێی تێگەیشتنی ئەوان نووسیوە. ئەو سۆمەرییەکانی بە ماد ئاماژە پێکردووە. لەبەرئەوەی کە ئەو وەک یەک نەتەوە بینیونی و ویستویەتی لەبری ناوی سۆمەری کە بۆ یۆنانییەکان نامۆ بووە، ناوی ئەو خەڵکە بەکاربهێنێت کە لەو سەردەمەدا، سەدەی چوارەمی پێش زایین، یۆنانییەکان پێی ئاشنا بوون و هاونەتەوەی سۆمەریش بوون. کەواتە وەک بینیمان بە پێی مێژوونووسی کلدانی خەڵکی بابل بیروسوس، سەرەتای پادشایەتی بابل مادەکان بوون، کە ئەو مەبەستی لە سۆمەرییەکان بووە و بە ماد ئاماژەی پێکردوون. بەڵام ئێمە ڕوونمان کردەوە کە ناوی بەغدا کوردی و مادییە و بەو دوو زمانە مانای هەیە. ئەی بۆ کورد لەو سەردەمەدا باس نەکراوە؟ ڕاستییەکەی ئەوەیە کە کورد نەتەوەیەکی زۆر دێرینە و وەک نەتەوە نوێکان نییە کە یەک ناوی بە درێژایی ئەو مێژووە کورتەی هەبێت، هاوشێوەی فارس و تورک. سەرچاوەکانی دواتر بە ڕوونی ئاماژە بەوە دەکەن کە کوردەکان مادەکانن. بۆنموونە لە پەرتووکی کرۆنۆلۆجی میخایلی سریاندا کە قەشەیەکی سریان بووە و لە سەدەی دوازدەهەمدا ژیاوە، ئەو هەتا وەکوو ڕووداوەکانی سەدەی دوازدەهەم ئاماژە پێ دەکات. لە پەرتوکەکەیدا چەندین جار بە کورد دەڵێ ماد، واتە شەڕی کورد و تورک بە شەڕی ماد و تورک ئاماژە پێ دەکات. هەروەها هەیتومی کریاکۆسیش نزیکەی 700 ساڵ لەمەوبەر بە هەمان شێوە ئەویش بە سەلاحەدین و ئەیوبیەکان دەڵێت ماد و دواتر دەڵێت ئێستاکەش پێیان دەڵێن کورد. جگە لەوە تەنانەت ولیەمی تایر یان ولیەمی سوور کە یەکێک لە مێژوونووسی خاچپەرستەکان بووە و خەڵکی قودس بووە ئەو ئاماژە بەوە دەکات کە لە یادەوەری ئەواندا ماوە کە شاری ئورفە مادی بوو پێش ئەوەی کە تورکەکان بیگرن. پێش تورکەکان ئەو ناوچانە بە دەست دەوڵەتی مەروانیەوە بوو، واتە ئەو بە مەروانیەکان دەڵێت ماد. وەک بینیمان ناوەکانی بەگداد و بەگدان دوو ناوی کوردی و مادین و تەمەنی ئەم ناوە 3800 ساڵە. هەروەها بیرۆسوس پاشا سەرەتایەکانی بابلی بە ماد لە قەڵەم داوە. ئەمە هیچ لێکدانەوەیەکی نییە جگە لەوەی کە بیرۆسوس سۆمەرییەکانی بە ماد داناوە. ئەمەش لەبەرئەوە بووە کە ئەو پەرتووکەکانی بە زمانی یۆنانی و بۆ خوێنەری یۆنانی نووسیوە. هەروەها چەندین سەرچاوەمان خستە ڕوو کە تێیدا کورد بە ماد لە قەڵەم دراوە. بەو جۆرە ئەگەر سۆمەرییەکان ماد بن و مادەکانیش کورد بن، کەواتە بە خستنەبری سۆمەرییەکان هەر کوردی دێرین بوون. وەک ڕوون بووە ناوی بەغدا ناوێکی کوردی و مادییە و بەو زمانە لێکدەدرێتەوە. ئەوە زمانی خەڵکی ڕەسەنی نێوان دوو ڕووبارەکە بووە و سەرچاوە مێژوویی و زمانەوانیەکان پشتگیری لەو تێگەیشتنە دەکەن. جگە لەوە سۆمەرییەکان لە سەرچاوەکاندا بە ماد لە قەڵەم دراون و مادەکانیش بە کورد. ئەمە دیارە بۆچوونی ئێمە نییە، بەڵکو سەرچاوە مێژووییەکان پشتگیری دەکەن کە تەمەنیان نزیکەی 2400 ساڵە. بەڵام هەر ناوی بەغداد نییە. با سەیری ناوی ڕووباری دیجلەش بکەین. ئەم ڕووبارە یەکێکە لە دوو ڕووبارەکەی سەر خاکی نێوان دوو ڕووبارەکە و لە سەردەمی دێرینەوە لە سەرچاوە دێرینەکاندا ئاماژەی پێکراوە. کۆنترین ناوهێنان هی سۆمەرییەکانە کە پێیان گوتووە ئیدگنە و هەروەها ئەکەدیەکان پێیان گوتووە ئیدکلە. کە مانای بە زمانی ئەکەدی مانای خێرا دەدات. ئەوەی مایەی سەرنجە، پلینی 2000 ساڵ لەمەوبەر کاتێک ئاماژە بە سەرچاوەی ڕووباری دیجلە دەکات، دەڵێت. چەمەکە هەر کە دەستی بە ڕۆیشتن کرد، هەرچەندە ڕەوتی خاوە، ناوی دیگلیتۆیە. کاتێک خێراتر دەبێت، ناوەکەی دەبێتە تیگرە کە بەهۆی خێراییەکەیەوە پێی دراوە. ئەو وشەیە بە زمانی مادی مانای تیر دەدات. وەک دەبینرێت ئەمڕۆ کە لە ئەوروپا بە زمانی ئینگلیزی پێی دەگوترێت Tigris، ئەوە لە وشەی تیگرەی مادی هاتووە کە مانای تیر دەدات و پیتی سی لاتینی چۆتە سەر. بەڵام بەهۆی کاریگەری دەسەڵاتی ئەکەدی و دواتریش ئاشووریەوە ناوی دیجلە لە ناوچەکەتا زاڵ بووە. سەرەڕایەوە ئەوروپیەکان وشەیەکی کوردی کۆن بەکاردێنن کە تیگرەیە بۆ ئاماژەکردن بە ڕووبارەکە. ناوی تریش لە ناوچەکەدا هەیە، بۆ نموونە زنجیرە چیای ئەلبورز کە ئەمڕۆ لە ناو وڵاتی ئێراندایە. ناوەکە لە ئاوێستادا بە هەرەبەرزایەتی تۆمار کراوە. بیرمان نەچێ وشەی بەرز وشەیەکە کە لە زمانی مادیدا تۆمار کراوە. زنجیرە چیای ئەلبورز ئەمڕۆ کە لە ئێراندایە و لە ڕابردوودا ناوەکەی هەرەبەرزایەتی بووە، چیایەکی تێدایە بە ناوی دەماوەند کە دا 200 ساڵ لەمەوبەر بەسرابۆوە بە کوردەوە. وەک ئاماژەمان پێکرد، زنجیرە چیای ئەلبورزی ئەمڕۆی ئێران لە ئاڤێستادا بە هەرەبەرزایەتی ناوی هاتووە. وشەی بەرز وشەیەکی مادییە و هەروەها چیای دەماوەند هەتاوەکو 200 ساڵ لەمەوبەر بەسراوەتەوە بە کوردەوە. جەیمس مۆریە ئاماژە بەوە دەکات کە ئەو لە گوندی دەماوەند بووە لای چیای دەماوەند کە سەر بە زنجیرە چیای هەرەبەرزایەتی یان ئەلبورزە، لەوێ فیستیڤاڵێک کراوە بە ناوی جەژنی کوردی کە ئەو لە فارسیەوە وەری گرتووە و بە عیدی کوردی ناوی هێناوە و خەڵکەکە جەژنیان کردووە و ئاگریان لەسەر ماڵەکانیان کردۆتەوە. واتە فیستیڤاڵی پایزەی ناوچەی دەماوەند کە نزیکی تارانی ئەمڕۆیە بەسراوەتەوە بە کوردەوە. ڕاستیەکەی نەک ناوی هەرەبەرزایەتی و جەژنەکەی دامێنی چیای دەماوەند، بەڵکو ناوی دەماوەندیش هەر گۆڕراوی زەماوەندە، لەبەرئەوی کە فارسەکان پیتی زی کوردی دەکەنە د. ئەمەش دیاردەیەکی نوێ نییە و کۆنە و لە فارسی کۆنیشدا وشەی بەرزی مادی لای ئەوان بەرد بووە. بەو جۆرە دەماوەندیش لە بنەچەتا زەماوەند بووە و بە ناوی ئەو جەژنەوە ناونراوە کە کورد لە دامێنی چیاکەدا گێڕاویەتی. بۆ کوردی دێرین یاخود مادەکان، چیای هەرەبەرزایەتی کە ناوەکەی کوردییە، گرنگ بووە و بەپێی سەرچاوە دێرینەکان هەموو ڕێژێک یەکەمجار خوداوەند میسرا لە چیای هەرەبەرزایەتییەوە دەردەکەوێت. دەبێت ئەوە بزانرێت کە ناوی میترا یاخود میسرا چەندین جار لە زمانی مادیدا تۆمارکراوە، بۆ نموونە، داتە میترا یان میتراداتە بە مەنای میرداد واتە بەخشینی میترا. مەزە میترا لە کوردیدا دەبێتە مەسە میترا یاخود میترای مەزن. میترا بارە واتە بارە لەسەر میترا. میترا بەرزانە ئەوە ڕێک کوردییە. میترا پەنا کە ئەمڕۆ ئەڵین خوا پەنا بە هەمان مانا مادەکان بەکاریان هێناوە. میترا پاتە واتە میترا پاسە میترا ئەپارێزێت. سەجەرە میترا واتە لە سەجەرەیەکی میتراییە. چەندین وشەی تریش هەن، تەنانەت سێ هۆزی کوردیش لە سەدەکانی ناوەڕاستدا پێکهاتەی ناوەکەیان میترای تێدا بووە و بە شێوەکانی هەستامیهری، بەندامیهری و میهرکی تۆمارکراون. جگە لەوە لە قەواڵەکانی هەورامانیشدا ناوی میهرابەندەک و میرداد هاتووە کە هەردووکیان پەیوەستن بە ناوی میتراوە و لە سەردەمی مادەکانیشدا هەبوون. بەو جۆرە کە لە ناوی دێرینی شوێنەکان دەکۆڵینەوە، ئەو مێژووە گرێدراوەی کورد بە خاکەکەوە لە زۆر ڕووی فەرهەنگییەوە دەکەوێتە ڕوو. بۆنموونە ناوی ئازربایجان لە بنەچەدا ئاتەرپاسیان بوو و ناوێکی کوردی بووە و لەگەڵ سەردەمدا گۆڕاوە. نزیکی 2000 ساڵ لەمەوبەر مێژوونووس و جوگرافیناسی یۆنانی سرابۆ سەبارەت بە وڵاتی ماد و بەشەکەی سەرەوەی دەڵێت، بەشەکەی تری میدیای ئاترۆپاتیانە، ناوەکەی لە ئاترۆپاتەوە، سەرکردەیەک کە نەیهێشت ئەو وڵاتە کە بەشێکە لە میدیای گەورە بکەوێتە ژێر دەسەڵاتی ماسیدۆنیەکان یاخود یۆنانیەکان، کاتێک کە ئەو کرا بە پاشا سەربەخۆیی وڵاتەکەی ڕاگرت، ئەوانەی دوای ئەو لەسەر هەمان ڕێچکە بەردەوامن. سرابۆ لێکداونەوەی بۆ ناوی ئەو پادشا مادە کوردە نەکردووە، بەڵام گەر سەیری فەرهەنگی مادی و کوردی بکەین ناوەکەمان بۆ ڕوون دەبێتەوە. وشەی ئاتەر وشەیەکی مادی و کوردییە بە مانای ئاگر. مادی ئاتر و کوردی ئاتەر. وشەی پاتی مادی هەر هەمان وشەی پاسی کوردی و مانای پاراستن دەدات. یاونە لە زمانی مادیدا هاوشێوەی یانە مانای شوێن دەدات لە کوردیدا. لەبەرئەوە یان وەک پاشگر ئاماژەیە بە شوێن، وەک گەرمیان. بەو جۆرە ئاتەرپاسیان بە زمانی مادی و کوردی مانای شوێن، وڵاتی ئاگرپارێز دەدات. کە ئاتەرپاس ناوی پادشا کوردە مادەکە بووە و بە ناوی خۆیەوە ناونراوە کە خۆی توانوێتی لە سەردەمی یۆنانییەکاندا وەک تاکە وڵاتی ڕۆژهەڵاتی ناوەڕاست سەربەخۆیی بپارێزێت. لە سەرەتای ئەم بەرنامەیەدا پرسیارێکمان کرد، ئایا بنەچەی ناوی شوێن، ڕووبار و چیاکان چیمان پێ دەڵێت لەسەر ناسنامە و زمانی خەڵکی ڕەسەنی مێسوپۆتامیا و دەوروبەری؟ وەڵامەکە ئەمەیە، خەڵکی ڕەسەنی ئەم ناوچەیە کورد بووە و ئەوان دێرینترین خەڵک بوون و ئەو زمانەش زمانی کوردی دێرین بووە. هەموو لێکدانەوەکان ئەوە دەخەنە ڕوو کە کۆنترین نەتەوەی ڕۆژهەڵاتی ناوەڕاست کوردە. ئەمەش هەر قسە نییە. کاتێک دەچیتە بنەچەی ناوە دێرینەکانی ناوچەکە بۆمان دەردەکەوێت کە بەشێکی باشی ئەم ناوانە کوردین. هەروەها لەگەڵ لێکدانەوەی ئەم ناوانەدا مێژوو و فەرهەنگێکی دێرین و زمانێکی دێرینی ئەم نەتەوە دەکەوێتە ڕوو. ناوەکانی وەکو بەغداد و ئاتەرپاسیان، تیگرەی دیجلە و کێلەشین و چەندین ناوی تر شایەتی ئەو ڕاستیەن. بەرنامەی خۆناسین لە هەر ئەڵقەیەکدا هەوڵ دەدات بەشێک لەو مێژووە دەوڵەمەندە بە خۆمان و نەوەکانمان بناسێنێت. ئەوەش بە ئامانجی ئەوەی کە بە شێوەیەکی زانستی خۆمان بناسین. خۆناسینێک کە وەک ئەوەی هەبووین و هەین، نەک وەک ئەوەی کە بۆ ئامانجی سیاسی ڕوخسارێکی درۆیینەیان لە سەدساڵی ڕابردوودا بۆ دروست کردووین. تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.